Rûsya digel rikaberên Sûrî li Mosko kom dibe ji bo amadekariya danûstandinên aştiyê li Cinêve. Serokê Amerîkî pêngavan dihavêje berev cêbicêkirina sozên xwe, avakirina dîwarê digel Meksîko berî hemûyan. Û piştî rizgarkirina deverên wan ji DAIŞ Krîstiyanên Iraqê vedigerine ser wêrankariyan. Silav û rêz û hîviyên dema xweş digel Kurd Connection. Kurd Connection هەموو ڕۆژانێکی هەینی و سێشەموان لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێت لە کەناڵی ئێن ئاڕ تیەوە ڕاستەوخۆ پەخش دەکرێت. داناڵد ترامپ، سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا هەنگاوەکانی خۆی دەنێ بۆ جێبەجێکردنی ئەو پەیمانانەی لە دەمی هەڵمەتەکانی هەڵبژاردندا دابوونی، لەوانە دروستکردنی دیوارێک لە نێوان ئەمریکا و وڵاتی مەکسیکدا، وەک هەوڵێک بۆ ڕێگەگرتن لە کۆچبەری نایاسایی. یەکێکیش لە بڕیارەکانی سەرۆک ترامپ ئەوەیە ئەگەر هەر شارێک لە ئەمریکادا یاساکانی کۆچبەری بەجێ نەگەیەنێت، ئەوا لە بودجەی فێدراڵی بێبەش دەکرێت. Serokê Amerîka Donald Trump du biryarên serokatiyê îmza kirin. Yek li ser avakirina dîwarekê bi dirêjahiya tuxîbê Amerîka û Meksîkê û her wisa birîna alîkariya diravî ji wan bajêran ew ên rêgiriyê li derkirina koçberên neqanûnî dikin. Donald Trump ev pirsgirêke çendîn caran li dema kempêna hilbijartinên serokatiya Amerîka behs lê kiriye. Em di nav qeyraneka sinûrî ya başûrî de ne. Hejmareka zor a koçberên neqanûnî ji Emrîka Latîn tên û ev e ziyaneke bo Emrîka û Meksîkê. Piştî çend rojan ji serokatiya Donald Trump û li berdem karmendên Wezareta Parastina Navxweyî biryara avakirina dîwarî di navbera her du welatan, Meksîk û Amerîka ragihand û got ev pêngave wê parastina her du welatan pêş bêxit. A nation without borders is not a nation. Welatê bê sinûr ne welat e. Her ji niha Welatên Yekgirtî yên Emrîka dê sinûrê xwe kontrol bike. Daxuyaniya Trump ji berî hefteyekê ji seredaneka çaverêkirî bo Koçka Spî ya Serokê Meksîkê Enrique Pena Nieto dêt. Merema seredanê bo pêkînana danûstandinan e li ser gotina Trump ku Meksîk wê bihayê avakirina dîwarî bidet û Nieto vê çendê red diket. Zêdebarî pirsa avakirina dîwarekê bi dirêjahiya 3200 kîlometran û zêdekirina hejmara nobedarên sinûrî, biryara serokatiyê 11 milyon koçberên neqanûnî ew ên li Amerîka binecih dikite armanc û qutkirina behreka bûca wan bajêran ew ên koçberên neqanûnî dihewînit. Rêveberiya Donald Trump dest bi derxistina koçberên neqanûnî kir ku parêzerekî pirsa koçbera vê biryarê bi nedestûrî nav diket. The executive order can read a certain way. Biryara serokatiya çendîn şirovekirin bo hene. Li vê de pirseke destûrî heye. Çawa koçberekî neqanûnî derxînin bi tenê hatiye gunehbarkirin ne hikûmkirin. Serokê Amerîka yê Komarî dibêjit sirkirina wergirtina penaberan bo demê çar mehan berçav digirit û her wisa qedexekirina derbasbûna sih rojan bo nav Amerîka bo welatiyên Iraqê û Îranê û Lîbya û Yemen û Sûriye û Somalya û Sûdanê piştî wergirtina vîze. Xalid Fetah, Dengê Amerîka. Û Serokê Amerîkî Donald Trump got şervanên Komela Dewleta Îslamî DAIŞ kurmişkên pîs û çepel in. Di hevpeyvînekê de digel Fox News Trump ew komela radîkal bi bedkar da naskirin û got di quncalka de xwe vedişêrin. Li demê kempêna hilbijartinan Trump gotibû ew ê kar bike ji bo pişkinîna tund ya welatiyên çendîn welatan dema bêne Amerîka. Pêşnivîsa fermaneka serokatî bi dest Associated Press ketiye, diyar dike ku Serok Trump niyaz heye wergirtina penaberan ji Sûriyê rawestîne. Her wesa wî li ber e vîzeyên Amerîkî ji bo welatiyên Iraqê, Lîbya, Somalya, Sûdan û Yemenê jî bo demê 30 rojan ragire. گەورە ئایەتوڵڵایەکی ئێرانی لە نوێژی ئەمڕۆ هەینیدا داوایەک ئاڕاستەی سەرۆک دانۆڵد ترامپ دەکا. ئایەتوڵڵا محەممەد عەلی موەحیدی کرمانی لە وتارە ئایینییەکەیدا داوا لە سەرۆکی ئەمریکا دەکات تا لە پێناسەکردنی تێرۆریزمدا نەکەوێتە هەڵەوە و دەڵێت ئەوانەی داکۆکی لە ژیانی خۆیان و خێزانەکانیان و وڵاتەکەیان دەکەن تێرۆریست نین. ئایەتوڵڵا کرمانی باسی لەوەش کردووە کە حکوومەتەکانی پێشووی ئەمریکا سامان و بودجەی ئەمریکایان لە شەڕەکاندا بەفیڕۆ داوە و دەشڵێت پێویستە سەرۆکی ئێستای ئەمریکا ڕێبازێکی جیاوازی هەبێت لەوانی پێش خۆی و هەوڵەکانی ئەوانیش دووبارە نەکاتەوە. Û navenda mîdyayê ya leşkerî Sûrî wêne weşandine diyar dikin ku serbazên Sûrî û milîtanên rikaber şer li başûrî rojhilata Helebê kirine. Ew wêne û vîdyo xuya dikin ku helîkopterek milîtanên daiş bombe baran dike. Dîsa şerên giran dibin li dorûberên Helebê jî cihê ku hêrîş bi mûşekan û tankan lê têne kirin. Li gora jêderên leşkerî jimareke otombêlên daiş hatine şewitandin. Wezîrê Derve yê Rûsî digel jimareke rêberên rikaberiya Sûrî li Mosko kom dibe ji bo amadekariyan ji danûstandinên aştiyê re li Cinêva li dawiya meha bê. Rikaberên Sûrî jî dibêjin ji bo serketina wan danûstandina divê rikaberî yek şand hebe û danûstandin jî rastewxwe bin. Wezîrê Derve yê Rûsî Sergey Lavrov gote nwênerên opozisyona Sûrî danûstandinên berî çend rojan li Estana Netewên Êkgirtî handan gerekadiya danûstandinên aştiyê li Cinêva rabigihînin. Cihê dilxweşiyê ku ragihandina civîna Estana handan bû ji bo Netewên Yekgirtî heta hewlên xwe vejîne ve û danûstandinê layenên Sûrî li Cinêva ragehînin. Egerçî roja kombûnê li heştî Şubatê hat paşxistin bo dawiya mehê. Rûsya karî dike ku encamên Estane pitir li ser cêbicêkirina agirbestê bûn, bibine binaxe ji bo danûstandinên aştiya seranserî li Sûriye. Rêberê Berokê Gel ji bo guherînê û cêgirê Serekwezîrê berê yê Sûriye Qedrî Cemîl geşbîn bû li hember birêveçûna proseyê aştiya Sûrî bi çavdêriya Rûsya lê berî kombûnê wî dev avêt pêşniyaza Serokê Emerîkî Donald Trump ji bo damezrandina herêmên aram li Sûriye. Ez bawer dikim ew ne pêngavek baş bû ji cem serokê Emrîkî. Divê em xwe ragirin û li demekê din behsa wê bikin. Axaftina li ser deverên aram bêfêde ye. Qedrî Cemîl got jî ji bo ku civîna Cinêva ser bikeve, pêtivî bi danûstandinên rastewxwe heye û ji bo danûstandinên rastewxwe pêtivî bi yek şandê opozisyonê heye tevaya layenan tê de cih bigirin. Peyvdarê berê yê Wezareta Derve ya Sûrî û rikaberê serbixwe Cihad Meqdisî pesna rolê Sûriya da di pêvajoya aştiya Sûrî de. Em minêkarî Rûsya ne çunku ew welatek giring e di şerê Sûriya de û em amade ne degel her layenekê hevkariyê bikeyn jî bo çareseriyeke siyasî ji welatê me re. Nwênerên Partiya Yeketiya Demokrat ya Ser bi Kurdan li Sûriya PYD amadeyî danûstandinên îro bûn û nwênerê PYD li Mosko gote Dengê Amerîka ew ê di kombûna Cinêvê de cih bigirin. Ev civîn piştî danûstandinên paytextê Kazaxistanê bûn li roja Sêşembûyê encamên wê rêketina di nêvbera Rûsya, Îran û Tirkiye de bû bi mebesta cêbicêkirina agirbesta li dawiya sala borî û karê hevpişik li dijî komelên radîkal û vejandina danûstandinên aştiya Sûrî. لە دیمانەیەکی تایبەتدا لەگەڵ دەنگی ئەمریکا، ئیلهام ئەحمەد، هاوسەرۆکی ئەنجومەنی سوریای دیموکرات باس لە وتوێژەکانی ئەستانە و پلانی سەرۆک دانۆڵد ترامپ بۆ هەبوونی ناوچەیەکی پارێزراو لە سوریادا و ڕەوشی شەڕی سوریاش دەکات. Ji ber ku em li Washington in, ez dixwazim ji Washington dest pê bikim. Niha çavê her kesî dinyayê li Washington e. Hûn hikûmetê nû yê Donald Trump ji bo siyaseta Rojhilata Navîn bi taybet ji bo Sûriyeyê çawa dinirxînin? Xuya ye giranî dide ser ewlekariya welatê xwe. Yanî di Amerîkayê de herî zêdetir berjewendiyê Amerîka esas in. Lê ev ewlekariya hundirê Amerîkayê jî ji Rojhilata Navîn yan em bêjin welatên dinyayê jê ne qut e. Yanî ji bo Sûrî, ji bo Kurda wê desteka ku heya bi niha ji aliyê hikûmeta Amerîka, hêzên koalîsyonê hatî kirin, ji niha û şûn ve jî wê dewam bibe. Evaya êdî wê di kîjan astê de be, wê çawa bibe feqet xuya ye Di Rojhilata Navîn de Kurd wek faktorek derketine pêş. Hêz tekuşîna ku Kurda birêve biriye, serkeftinên ku li di şerê li dijî DAIŞ'ê de bi dest xistiye, encamek derxistiye holê ku ev hêzekî li beramber terorîzmê serkeftiye. Ev aliyek wê, aliyekî din î ku bal pir dikişîne ku sîstemek li Rojava li Bakurî Sûriye hat avakirin, sîstemek demokratîk. یانێ کورد پێشەنگێ ئاڤاکرنا دموکراسی. ئەم باوەڕ دکن di vî warî de jî piştgiriyek ji bo pêşxistina sîstemek wiha jî wê ev hikûmet wê bigire dest, yanî hikûmeta Trump. Û ya din jî îro nûçem de jî diyar bû ku Serok Donald Trump wê biryarekê li ser heremekê ewle li Sûriye ava bike, biryar derbixe li ser vê mijarê. Hûn wiya çawa dinirxînin? Li vê derê jî gava ku hevdîtinê me çêbûn, bi giranî li ser vê mijarê nîqaşê me û pêşniyarê me çêbûn. Pêşniyarê me di çerçeveyê ew ê de bû, yanî Ji bo ku em bi rastî bikaribin şer li Sûrî bi dawî bikin, kuştinê bi dawî bikin, terorê bi dawî bikin, sîstemeke demokratîk ava bikin, pêwîstî heye ku hinek herêm yanî herêm di hundirê Sûrî de wek herêmên ewle werin îlankirin. A heya bi niha herêma herî munasib tê dîtin ku herêmeke ewle were îlankirin ê herêmên ku em tê de ne. Ji bo ku ji vir bikaribe li deverên Sûrî yê din jî terorê bi dawî bike hem jî bikaribe îstîqrar ava bike di hundirê Sûrî de sîstemek demokratîk ava bike ev der dikare bibe bingeh. Ger wiha bibe biryareke erênî ye dikare baş were dîtin. Mijareke din civîna Astana ye. Meclisa Sûriye Demokratîk nehat vexwandin di vê kombûnê de. Hûn wiya çawa dinirxînin û helwesta we çawa be li ser wiya vê kombûnê? Hemû civînên ê derbarê Sûrî de hatine lidarxistin em jê hatin dûr hatine hiştin. Ev ya jî her dem ji me re hatiye gotin bi vetoyê Tirkiye. Yanî berê mesela Amerîkayê her tim ji me re got ku berpirsyarên Amerîka gotin vetoyê Tirkiye heye em nikarin we beşdar bikin. Înaha jî Rûsya dibêje. Yanî ji bo Asatana Rûsya got ku işte vetoyê Tirkiye heye qedexe ye em nikarin we tevlê bikin. Lê ev ya ne civîna dawî bû. Yanî Asatana civîneke ji bo tespîtkirina agirbestê bû. Yanî biryarên siyasî tê de nehatin girtin. Civîneke ewlekariyê bû, civîneke ji bo tespîtkirina agirbestê bû. Nûnerê 4 milyon însan herêmek bi 4 milyon însan ve li dervî çareseriyê tê hiştin û ev ya jî encamên gelek xirab bi xwe re tîne. Yanî ji bona me nêzîkbûn wiha ye, ger ku li derveyî çareseriyê bê hiştin çi biryarê ku ji wê civînê derbikevin wê li van herêma pêk nebe. Çi siyasî dibe, çi leşkerî dibe. Dirêjahiya hevpeyvîna digel Hevseroka Encûmenê Demokratiyê Sûrî Îlham Ehmed wê di websayt û Facebookê Dengê Amerîka de bi belavkirin. Serok Wezîrê Herêma Kurdistana Iraqê Nêçîrvan Barzanî hîvî dike ku hevkariya Amerîka digel Kurdan di şerê DAIŞ de digel bi destkarbûna serokê nû yê Amerîka Donald Trump berdewam û bihêztir be. Birêz Barzanî baweriya xwe li ser çend pirsên herêmê diyar kir di hevpeyvîneka taybet de digel Dengê Amerîka. بەڕێز کاک نێچیرڤان بارزانی، با لەو پرسیارەوە دەست پێ بکەم، چاوەڕوانی حکومەتی هەرێمی کوردستان و کورد بە گشتی چیە لە ئیدارەی نوێی حکومەتی ئەمریکا؟ خۆی بە تەئکید کورد بە شێوەیەکی گشتی چاوەڕێی زۆری لە ئەمریکا هەیە. ئێمە پێمان وایە ئەو پرەنسیپانەی کە ئەمریکا خەباتی بۆ دەکاتن و هەوڵی بۆ دەدات لە کوردستاندا هەیە. ئێمە ئەمڕۆ کورد لە بەرەی پێشەوەی جەنگی دژی تێرۆرە. ئەمە پێوەرێکی زۆر زۆر گرنگە بۆ ئەمریکا، بۆ ئیدارەی ترامپ کە ئێمە لە پێشەوەین. ئەو بەهاکانی پێکەوە ژیان ئەمڕۆ لە کوردستانی ئێمە، کوردستانی ئێمە شوێنێکە ئەمڕۆ هەموو ئەو پێکهاتانە لێرەوە پێکەوە بە خۆشی و بە ئازادی و بە بێ موشکیلەی دەژین، مەسیحیەکان، موسڵمان، ئێزدی، ئەمانە هەمووی عەرەب، تورکمان، ئەمانە هەمووی پێوەری زۆر زۆر گرنگن کە ئەمڕۆ ئەگەر سەیری دۆخی ڕۆژهەڵاتی ناوەڕاست بکەی دەبینی کوردستان وەکو بەشێک لەم ڕۆژهەڵاتە ناوەستەوە تەنها شوێنێکە کە بۆتە هیوای هیوا و ئومێدی ئەو خەڵکانەی کە ناتوانن لە شوێنەکانی تر بژین ڕوو لە کوردستان دەکەن. کورد بە هیواوە دەڕوانێتە ئیدارەی نوێی ترەمپ و هیوادارە کە ئەم عیلاقەی کە پێشتر لە ئیگەڵ ئیدارەی ئۆباما هەیبووە لە ئیدارەی ترامپدا زیاتر و زیاتر بەرەو پێشەوە بڕوا. سەبارەت بە دوا پێشهاتەکانی شەڕی داعش و پێشبینی بەڕێزیشتان بۆ دوای داعش چییە؟ خۆی دوای دوو ساڵ و شتێک شەڕ بەرگری کردن یعنی ئەوەی کە ئێمە کردمان لە هەرێمی کوردستان لە بە خوێنی 1600 پێشمەرگەی شەهید و زیاتر لە 9000 بریندار ئەمڕۆ ئێم من دەتوانم بڵێم ئێمە ئەو شوێنانەی کە داعش پێشتر داگیری کردبوون ئەوانەمان هەمووی دووبارە وەرگردۆتەوە. تەبعەن ئەمە نەدەکرا بە بێ پشتیوانی نێودەوڵەتی و بە تایبەتی لە سەروش هەموویانەوە پشتیوانی ئەمریکا ئەگەر نەبووە ئەم کارە ئاسان نەبوو زۆر زەحمەت بوو. بە ڕەئی من تەواوبوونی داعش بە ئۆپرۆسیۆنێکی عەسکەری داعش تەواو نابێ. مومکینە شارەکان لە دەست بدا، موسڵ لە دەست بدا، ڕەقە لە دەست بدا، شوێنەکانی تر، بەڵام وەکوو فکری داعش، وەکوو تەنزیمی داعش دەمێنێتەوە. داعش دروستکراوی هەڵقوڵاوی دروستکراوی دروستکراوە لەم وڵاتەدا لە نەتیجەی سیاسەتێکی غەڵەت کە پەیڕەو کراوە لە عێراقدا لە نەتیجەکەیدا داعش دروست بووە حتا ئەو ئەسبابانەی کە بۆنەتە هۆی دروستبوونی داعش ئەوانە عیلاج نەکرێن لە ڕووی سیاسیەوە بە من تەسەور ناکەم مەسەلەی داعش لە عێراقدا کۆتایی پێ بێ. و هەتا ئێستا ئێمە هیچ هەنگاوێک لە عێراق، هیچ هەنگاوێک، بچووکترین هەنگاو نابینین لە بەغداوە بۆ ئەوەی هەوڵی ئەوە بداتن ئەو کێشانەی کە بۆنە هۆی سەرهەڵدانی داعش لە عێراقدا چارەسەر بکرێن. و ئێمە دوای داعش بەڵێ مەترسیمان هەیە، مەترسی ئەوەمان هەیە کە ڕاستە وەکو عەرزم کردی شارەکان لە دەست بدەن وەکو بەڵام وەکو تەنزیمێکی ئیرهابی تێرۆریست لە عێراقدا دەمێننەوە. ئەوەی لە هەرێمی کوردستان ئێمە ئەوەندەی شوێنەکانی تری عێراق تەئسیری ئەوەمان لەسەر نییە لەبەر یەک هۆی زۆر زۆر موهیم ئەویش ئەوەیە فکری داعش لە کوردستاندا پاڵپشتی نییە بەو شێوەیە ناڵێم هیچ نییە بەڵام ئەو پاڵپشتیە گەورەیە بۆ فکری داعش و توندڕەوی لە کوردستاندا جێی نییە خەڵکی کوردستان ئەوە نییە پشتگیری لە توندڕەوی بکاتن لەبەر ئەوە من نابینم ئەمانە خەتەر بن خەتەرەکەیان ئەوەیە ئەمانە جیرانی ئێمەن ئەو خەتەرە هەر بۆ ئێمەش ماوەتەوە کەواتە هەرێمی کوردستان بۆ هەرێمی کوردستان عێراقێکی سەقامگیر و بێ مشکیلە زۆر باشترە لەوەی کە مشکیلەی هەبێتن و ناسەقامگیر بێت چونکە بە تەئکید تەئسیر لە هەرێمی کوردستانیش دەکات. شەڕی داعش و قەیرانی دارایی و کێشەکانی نێوان هەولێر و بەغدا کە دواجار بووە هۆی ئەوەی کە حکومەتی بەغداد بەشە بودجەی ساڵانەی هەرێمی کوردستان ببڕێت، ئەمە چەند کاریگەری و قورسایی خستۆتە سەر هەرێمی کوردستان؟ ئێمە لە دەستپێکردنی ساڵی 2014 تووشی سێ شۆکی زۆر گەورە بووین. یەکەمیان لە مانگی دوو بڕە بودجەی هەرێمی کوردستان لەلایەن بەغداوە بڕدرا بەبێ ئەوەی ئاگاداری هەرێمی کوردستان بکەن بە بیانووی ئەوەی کە ئێمە نەوتمان هەناردەی دەرەوە کردووە کە حەقیقەتەکەی ئێمە لە مانگی پێنجەوە نەوتمان هەناردەی دەرەوە کرد ئەمە شۆکی یەکەم بوو. دووهەمینیان هاتنی زیاتر لە ملیۆنێک و 800 هەزار ئاوارە و پەنابەر لە هەرێمی کوردستاندا و شەڕی داعش 1100 کیلۆمەتر حدود لەگەڵ مونەزەمەیەکی ئیرهابی شەڕکردن بەرگریکردن پارەی پێویست بوو ئیمکاناتی پێویست بوو و لە هەمووشیان لە سەرووی ئەمانەش هەمووی دابەزینی نرخی نەوت بە شێوەیەک کە قەت چاوەڕوان نەدەکرا هاتە 20 دلار. ئەمانە هەمووی بوونەتە هۆی ئەوەی کە بەڕاستی هەرێمی کوردستان دووسێ ساڵی زۆر سەختی تێپەڕاندووە یعنی حتا ئەم 2016 کاریگەری یەکجار زۆر بۆ من وەکو نمونەیەک بهێنم هاتنی ئەم ئاوارانە بە پێی ئەو ڕاپۆرتەی کە ئێمە هەمانە لەگەڵ بانقی دەولی تەکلیفی لەسەر هەرێمی کوردستان ملیارێک و 400 ملیۆن دلارە. تەکلیفی ئەم ئاوارانە چونکە لەسەر هەرێمی کوردستان کە بەداخەوە وەکو پێویستیش هەرێمی کوردستان هیچ هاوکاریەک نە لە بەغدا نە لە شوێنەکانی تر وەری نەگرتووە لەمە ئەمە تەکلیفێکی زۆرە بۆ هەرێمی کوردستان لەگەڵ ئەوەشدا من دەتوانم بڵێم ئێمە توانیومانە ئیحتیوای ئەزمەکە بکەین پێشکەوتنمان نەبووە لەوە بەڵام توانیومانە تا حدێک ڕابگرین طبعا بە دەرکی دروستی هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەگەر ئەو پشتیوانی و هاوکاری و تێگەیشتنی مووچەخۆران و کارمەندانی هەرێمی کوردستان و خەڵکی کوردستان نەبووە ممکن نەبوو ئەوە بەدەست بێتن. ئێمە پێشبینی ئەوە دەکەین لە ساڵی 2017 بە حەڤەوە دوای ئەوە وەزعەکە وردە وردە بەرەو باشتر بڕوا. درێژەی ئەم دیمانەیە لەگەڵ سەرەک وەزیری حکومەتی هەرێمی کوردستانی عێراقدا لە ماڵپەڕ و لە فەیسبووکی دەنگی ئەمریکا ببینن. مەترسییەکانی سەر ڕۆژنامەوانان هەر تەنها لە بەرەکانی شەڕی دژی داعش نییە، وەک لە ڕاپۆرتە ناوخۆیی و دەرەوەییەکانیشدا باس کراون. ڕۆژنامەوانان لە هەرێمی کوردستانی عێراق ڕووبەڕووی کوشتن و ڕفاندن و دەستگیرکردنی نایاسایی و چەندان جۆری پێشێلکاری دەبنەوە. حەمید بەدرخان، سکرتێری کۆمیتەی داکۆکی لە ئازادیی ڕاگەیاندن و ڕۆژنامەوانی لە سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان، میوانی کورد کۆنێکشنە. کاک حەمید، سوپاس بۆ ئامادەبوونت، دەستبەجێ دەچمە پرسیارەکەم، ئەو پێشێلکارییانەی کە لە هەرێمی کوردستان هەن، بە بەرنامەیە یا کەمتەرخەمییە؟ زۆر سوپاس. دیارە ئەو پێشێلکاریانەی دەرهەق بە ڕۆژنامەنووسان کراوە لە 18 ڕاپۆرتی پێشووتری لیژنەی داکۆکی لە مافی ڕۆژنامەنووسان و ئازادی ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستان ئەوەمان پێ دەڵێ کە ئەگەر سەردەمانێک شەڕی داعشیش نەبووە کەچی پێشێلکاری هەر هەبووە و ئێستاش بەهۆی بەرەکانی شەڕ لەگەڵ چەتەکانی تیرۆرستانی داعش سەیر دەکەی پێشێلکاری هەیە، ڕێگە نەدان هەیە، سوکایەتی پێکردن هەیە و لە بەرامبەر ئەوەی کە دەست بەسەرداگرتنی کەلوپەلەکانی ڕاگەیاندنیش. بۆیە من قەناعەت ناکەم بە بە بەرنامە بێ و کە تەنیا مافی ئەو ڕۆژنامەنووسانە پێشێل بکرێت کە برێن لە دەرەوەی زۆنی ئەو کەناڵە سێبەریانەی کە خۆیان سەرپەرشتی دەکەن. بۆیە مەترسیەکە ئەوەیە کە لە دوا ڕاپۆرتی لیژنەی داکۆکی کە ڕاپۆرتی ژمارە 18 بوو هەست دەکەی هەرێمی کوردستان بوویتە ژینگەیەکی ئارام بۆ تۆمەتبارانی هەموو ئەو کەسانەی پێشێلکاری بە مافی ڕۆژنامەنووسان دەکەن. ئاماژە بەوە کرد 18 ڕاپۆرت سەندیکا ئامادەی کردووە وەکو لیژنەکەی جەنابی یاخۆ کۆمیتەکەی جەنابت کە سکرتێری تیایدا، بەرەنجامی ئەو ڕاپۆرتانە چی بوو؟ ئەو 18 ڕاپۆرتەی کە ئێستا بە هەموو زمانەکانی کوردی و عەرەبی و ئینگلیزی کە لەگەڵ خۆم هێناومە بۆ ئەمریکا، ئێمە وەکو لیژنەی داکۆکی کە سەر بە ئەنجومەنی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستانە، ئێمە دەزگایەکی پۆلیسی یا دەزگایەکی ئاسایش یا وەزارەتی ناوخۆ نین تا ئەو کەسەی ڕۆژنامەنووسێک تیرۆر دەکا یا مافی پێشێل دەکا ئێمە بچین بیگرین. بۆیە ئێمە بە پێی یاسای ژمارە 35 کە لە 2007 لە پەرلەمان دەرچوو ئەمەیە ئێمە بەوە ئیش دەکەین بەڕاستی. بۆیە ئێمە هەر کەسێک پێشێلکاری بەرامبەر کرابێ لە دووتێ ئەو ڕاپۆرتانە ئێمە بڵاومان کردۆتەوە بۆ ڕای گشتیشمان بڵاو بەڵام دەزگا ئاسایشیەکان چ هەنگاوێکیان ناوە بە پێی ئەو یاسای ڕۆژنامەوانیەی کە لە پەرلەمانی کوردستانە؟ بەداخەوە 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 ئێمە زۆر جار گوتومانە هەموو ئەو ئیدانەکردنی ئەو پێشێلکاریانە ئێمە شەرمنانە چتەکە بڵاو دەکەینەوە بۆ ڕای گشتی لە بەرامبەرەوەی کە ئەمە لێی دراوە سوکایەتی پێکرا ئەوانە بۆیە تا ئێستا ئەو پێشێلکاریانەی دەرهەق بە ڕۆژنامەنووس تا ئێستا یەک پۆلیسیش یەک کەسیش لە بەرامبەر هەموو ئەو سوکایەتی پێشێلکاریان بەرامبەر دەستگیر نەکراوە و من داواکارم هەموو ئەو کەسانی پێشێلکاریان بەرامبەر کراوە داوای یاسایی تۆمار بکات لە بەرامبەر ئەوەی کە مافی بۆ بگەڕێتەوە. ئینجا پێت وایە سەندیکا لەو لەو ڕەوشەدا کە تیایدایەتی بتوانێ ئەو مافە بگێڕێتەوە، بتوانێ پارێزەری داکۆکیکار بۆ ڕۆژنامەوانان دابین بکا؟ یانی بە تایبەتی کە کە سەندیکا وەکوو دەگوترێت وەکوو دەگوترێ بەش کراوە لە نێوان پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان. دیارە لە 2003 کە سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان لەگەڵ یەکێتی ڕۆژنامەنووسانی کوردستان هەردووکیان یەکیان گرتەوە لە سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان کاریان بۆ ئەوە کرد کە یاسایەکی کاری پێ بکرێ بە یاسای سەندیکا نەک یاسای ڕۆژنامەگەری کاریان کردو ئەوانە بە حەق لەو کاتیەوە بە تەوافقی سیاسی هەموو ئەحزابەکان ئیشیان تێدا کردووە بەداخەوە لە دوا کۆنگرەی کە کردمان ئیدی ئەوە بوو یەکگرتووی ئیسلامی، کۆمەڵی ئیسلامی، بزووتنەوەی گۆڕان نەهاتن بە دوای ئەم تەوافقە، ئەوانی دیکە بریتە. بۆیە ئێمە لە سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان داکۆکی سەرسەختی هەموو ئەو کەسانە بووین ئەندام بووبێ یا ئەندام نەبووبێ، لەو تەوافقە لەگەڵمان بووبێ یا لەگەڵمان نەبووبێ، ئێمە کارمان کردووە و چونکە بەڵێنمان دابوو لە ڕاپۆرتی 18 گوتمان لەمڕۆوە ئێمە ڕای گشتی ئاگادار دەکەینەوە لە بەرامبەر ئەو پێشێلکاریانەی کە بەرامبەر بە ڕۆژنامەنووسان دەکرێت، بۆیە هەنگاوی یەکەمان ئەوە بوو لە ئەمریکا و لە ئەوانە دەست پێ دەکەین. بەڵێ، یەکێ لە پرسە گرنگەکانی تر دەستڕاگەیشتنە بە بە سەرچاوەی زانیاری یاخود بە زانیارییەکاندا، یانی زۆرێک لە کەناڵەکان ئێجگار. یەکجار ئاسانە بۆیان دەستیان ڕابگا بە زانیاریەکاندا، هەندێک کەناڵیش هەن یانی ئیدی بە تەواوەتی ماندوو شەکەت دەبن تا زانیاریەکیان دەست دەکەوێت، بۆ ئەمە چیتان کردووە زۆر بە کورتی؟ بەداخەوە بۆیە تەمەشا دەکەی لێرە و لەوێ هەندێک کەناڵ هەن کە بەڕاستی بەرپرسی سیاسی ئەو مەملەکەتە تەمویلی دەکات، سەرچاوەی دارایی پۆ پیا دەکا و هەموو ئەو کۆمپانیانەی لە دەوروبەری ئەو ئەو کەسە کۆبۆتەوە ئیدی لە ڕێگای ئەوانەوە ئیدی زۆرترین هەواڵ و زۆرترین زانیاری و کۆمەڵێک دیداری تایبەتیان دەست دەکەوێت کە لە کەناڵەکانی کەنە بۆیە من دەڵێم یاسای ژمارە 35 لە ڕۆژهەڵاتی ناوەڕاست یاسایەکی زۆر زۆر باشە بەداخەوە ئەو کاتە جێبەجێ نەکراوە. زۆر سپاست دەکەم کاک حەمید، زۆر زۆر سپاست دەکەم. هاوکاتی هێرشە بەردەوامەکانی هێزە ئاسایشییەکانی عێراق بۆ سەر مۆڵگاکانی تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی و پاشەکشەی تێرۆریستان لە زۆر ناوچەی عێراقدا، بەڵام ئەم بەرەوپێشچوونانە وەک پەیامنێری دەنگی ئەمریکا باسی دەکا، نەبوونەتە مایەی ڕەواندنەوەی نیگەرانییەکانی خەڵک سەبارەت بە ئەگەری شەڕێک لە ناوچە جێناکاکەکاندا لە نێوان هەرێم و بەغدادا. دانیشتوانی ناوچە کێشەلەسەرەکان لە ماوەی 14 ساڵی ڕابردوودا شەڕ و کوشتن و بڕینیان لێ نەبڕاوە و لە ئێستادا شەڕی داعش کۆتایی نەهاتووە، ئەوان ترسیان لە ڕوودانی شەڕ هەیە لە نێوان هەرێم و بەغدادا لەسەر ناوچەکانیان، بۆیە داوا لە ئیدارەی نوێی ئەمریکا دەکەن کار بۆ ئاساییکردنەوەی ناوچەکانیان بکات. یانی باشە ئەمریکا قوات برێنە لێرە شەر نەبێ ئەگەر هەرێم و بەغا نەبەرەوە نەبەر ئی داعش تەداخول ئێرەی کەرکوک نەکا. بەڵێ بێگومان ئەبێ ئەمریکا تەداخول بکا لە مەسەلەی ناوچە دابڕاوەکان لەبەرئەوە خوێن شەڕ و خوێنڕشتن ڕوو نەدا لە بەینی کورد و عەرەبا بە تایبەت لە دوای داعش. خەڵکی ناوچە دابڕاوەکان ترسیان لەوە هەیە جارێکی تر داعش ناکۆکی نێوان هەرێم و بەغدا بقۆزێتەوە و بگەڕێتەوە ناوچەکانیان. چارەسەری گرفتی داعشمان کرد و نەجاتمان بوو لێی، ئەبێ ناوچەکە بە تایبەتی عێراق ئارام و جێگیر بێتەوە، ئەو حکومەتە تازەی کە لە ئەمریکا دروست بووە پێویستە چارەسەریمان بۆ بکات. بەڵام پارێزگاری کەرکوک دەڵێت عێراق پێویستی بە هێزی زەمینی ئەمریکا نییە، بەڵکو پێویستی بە هاوکاری سەربازی هەیە. بەبێ ئەوەی ئەو جۆرە هێزە بێتە ئێرە، تەنها راوێژکار و هێزە تایبەتیەکانیان ناردووە کە ئامۆژگاری پێشمەرگە ئەکەن و و تەیارەکانیان پشتیوانی هێزی پێشمەرگە و هێزی سوپای عێراق ئەکەن و توانیویانە ئەو کارە بکەن. من بە رەئی من بە هەمان شێوە مانەوەیان و بە هەمان ڕێگا ئەتوانن دیسانەوە ڕێگە لە داعش بگرن. ناوچە کێشەلەسەرەکانی نێوان هەرێم و بەغدا کە زۆربەیان لە ڕووی واقعییەوە پێشمەرگە تێیاندا باڵادەستن و لە ڕووی ئیدارییەوە سەر بە بەغدان، دانیشتوانەکانیان ترسیان هەیە ململانێی نێوان هەرێم و بەغدا لەسەر ناوچەکانیان لە داهاتوودا سەر بۆ پێکدادانی سەربازی بکێشێت. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکوک. جادên vala û bazarên şewitî û kenîseyên wêrankirî li bajarê Hemdaniyê yê Krîstiyanên Iraqê mane piştî ku hatî rizgarkirin jî Komela Dewleta Îslamî DAIŞ malên Hemdaniyê talan kirine, di pitir ji du salên girtina wê de bajar wêran kirine, bazar û kenîse jî ji bo dirustkirina çekan û cebilxanê bikar diînan. هەر ئەمڕۆش دەخیل دووەم ساڵیادی کۆبانییە. ڕزگارکردنی کوبانی. ڕزگارکردنی کۆبانی. ڕاستە بەڵێن توزانی لێ 16 ئەیلونی 2014 داعش دوروبەرێن کوبانی گرت و دەست بە هێریشان کردێ پێڕا تەڤایا پڕانیا باجرکە دەستێ واندا تنی ڕەندەکەک di destê Kurdan da ma û hêdî hêdî şiyan bi alîkariya hêzên hevpeymanan bajarê xwe rizgar bikin piştî rizgarkirinê نزیکی 86 یان 85 ji sedê ji bajar bi یەکجاری وێران بوو. وێران بوو، لەگەڵ ئەو وێرانکردنەشدا پاش دوو ساڵ لە ڕزگارکردنەکەی یانی پەرەسەندنێکی گەورە لە ئاوەدانکردنەوەی کۆبانیدا دەبینرێ یانی شتێکی گەورە بۆ بۆیان. بێشەندێ ژێم تێنە دماهیا بەرنامە کورد کونەکشن هەتا ڕۆژا سێشەم هەر شاد و بەختەوەر بن و خودا حافیز. هەر شاد بن.